ئمشەو دڵ لە سینەدا بۆ ئەمات و زەبوونە و ئمشەو دڵ لە سینەدا بۆ ئەمات و زەبوونە و مەگەر هەر خوایە بزانێ چیم لە دڵ و دەروونە و بانگ لە تۆی هەبێ شادە بێ لوتفی تۆ نەبوونە و لام وایە تەنیا تۆی لەسەر ڕووی ئەو گەردوونە و من چی بکەم کە دڵی شێتم ئیشتای لە یاخی بوونە، ئیشتای لە یاخی بوونە. ئمشەویش تۆ دڵشاد بە بار من بم بناڵم، ئمشەویش تۆ دڵشاد بە بار من بم بناڵم، چی بکەم دڵسۆزێ نییە بێ بپرسێ لە حاڵم، هەر کات بینیت پێکەنیم لە ناو دنیای خەیاڵم، دەنا ئەوەندە شادم کە مەستی بادەی تاڵم، ساقیامان بۆم تێکە با غەمی دڵ ڕاماڵم، ساڵیادی هەنگاویە بە دیتنی خۆشحاڵم، کاک هەرمان لێرەیە سەدام دێ وەک ناپاڵم، بۆ چیا مورتکەیە و دەرناچی لە خەیاڵم. ئمشەو بۆ سەرێ لادەی بێیتە ژووری تەنهایم، پەرێشانی دووری تۆم وەرە بۆ دڵنەوایم، بمبینە خەم و خەفەت بۆتە هاوڕێ تارمایم، تازنەکەی دڵخۆشم وام لە سەیران و شایم، هەمووم لەسەر تۆ دانا جوانی و گەنجی دنیایم، چیم هەبوو ماڵ و سامان پارە و ماڵ و دارایم، بۆم لازم غەمباریە دەنگ هەڵدەبڕم بە قایم، بۆ سەرۆ بلباسی تازە دەکەومە تایم، کاک هەنگاو لێرەیە پشتیوانیم نەدایم، بۆ هەنگاو مورتکەیە و پشتیوانیم نەدەوایم. ئمشەو بۆ نابڕێتەوە گریانی نامرادیم، ئمشەو بۆ نابڕێتەوە گریانی نامرادیم، بە عەیارم نەمدوێنێ من هەمیشە لە یادیم، لە عیشق و لە دڵداری میراتگری فەرهادیم، پیری کردم زەمانە بە هیوای خۆشی و شادیم، نازانم بۆ ئەم لیات بۆ غەرقی فەسادیم، موریدی خانەقای بووم ئێستا سەرخۆشی نادیم، کاک هەنگاو لێرەیە ئەو شۆکە لە ساڵ یادیم، زانم لازم غەمباری هەتا دەمرم لە یادیم، هەتا دەمرم لە یادیم. ئیمشەو وێن دڵم تەنگە عەز دەکەم بڕۆم لێرە و بەجێت دێڵم هەنگاو جان دەڕۆم بەخوام بسپێرە و هەست بای غەریبی مەکە کەسم لە دوا مەنێرە و قەینا لە من دوورکەوەم بە بێ من خۆش ڕابێرە و غەمبارمە بە باوانم من دڵم لە خەم تێرە و لە داخی بێ وەفاکان ژیانم سەراو ژێرە و دۆستاتی هەموو کەس کە بەڵام من هەڵمەبژێرە و ئەگەر درۆیە قسەم ئیشاڵە چاوم کوێرە، دۆستی کەسی وابووی مەگەر باسی کەم لەم دێرە و کەس بە سەگیش ڕایناگری ئیلا لەسەر من شێرە و لە خۆشی ئەو هەنگاوەیە و شواتی مەیێرە و کوڕی کاک سەرداریا مەشهورە لەو هەولێرە، پایەدار بێ جوقە بۆی دەڵێم ئەم چەند دێرە، بۆچی ئامورتکەیە تەسویر کە بەو کامێرە، بارزانی مەعرەزان قسمەت هێنامیە ئێرە. زانایم لازم غەمباری هەر وەکو بابی شێرە و بۆ سەرۆ بلباسی زۆر بەخێر بێی بۆ ئێرە و بۆ سەرۆ بلباسی پێ و قەدەمی بەخێرە و. بەجێ مێڵا هەناسەم بێ تۆ بێ کەس و کارم حەز دەکەم لەوێ تۆی کزم ماتم غەمبارم ژیانەکەم من تۆم نەبێ لەو ژیانەی گرفتارم بە تەنیا تۆی دەوێت چی بکەم لە دڵی ئینکارم نەکەی بڕۆی جێم بێڵی تاریک دەبێ ڕۆژگارم تا مردن جێت نایەڵم سوێند بە پەروەردگارم ساڵ یادی کاک هەنگاوێ واز ناکەم غەمبارم ئەگەر جوانی بۆ نەڵێم هەست دەکەم شەرمەزارم شادی کاک هەرمانیش دەبێ بیڵێم ناچارم ئەوشۆ زۆر دڵم خۆشە لەلایم لازم غەمبارم بۆ ڕێکان پەستەچیا لە بۆوی وەفادارم شادی کاک مێڤانی ئەو دانیشتە لە دیارم. بەژن و باڵای هەڵچووم وەک چنار و قامیشان بە چاوی تیر هاوێژت دڵت کردوم بە نیشان بۆچی دوورت لێگرتوم لێم دووری وەک هەمیشان دەمبینی وەک دەروێشان شانەی دەدەم لە ڕیشان بە گۆشەی چاوی مەستت زەرگی منت هەڵیشان ماچت پیاو نەشە دەکا وەک تریاک و عەشیشان خوا نەکا بۆ من نەبی دەمرم بێ ناو و نیشان لەسەر باڵات شەڕ دەکەم هەر وەک شەڕڤانی شیشان شادی کاک هەنگاوی دۆستی منە وەک هەمیشان بۆ ئەحمەد جیڤارایە بە جوانیم کردووە نیشان لەگەڵ هەڵۆ مورکەی زۆر وەستایە لە ئیشان لەگەڵ چیا مورکەی زۆر وەستایە لە ئیشان. لە عومری منداڵیەوە عاشقم بەو ژێ بە گوارەی دەڵێی تاوسی بەردارم بەو کراسە گوڵە هەنارەی جوانی ئەو هام لە نیتێ لە ناو قەڵا و منارەی دین و ئیمانی بردوم بەو هەموو لەنجە و لارەی ئەویش جارێ ناپرسێ لەو دڵە شێت و هارەی دەدەم لە کرێی ماچێکی خاکی تەوێڵە و بیارەی ساڵیادی هەنگاویا زەفتی کە لەو نەوارەی کوڕی کاک سەرداریا بەناوبانگە لەو شارەی بۆ ئەحمە سوورچیە باڵ دەگرم وەک تەیارەی سەی تۆی مام قەرانی دەیڵێم بەند و قەتارەی هاتووە بە خێری دێنم بۆم لازم غەمبارەی لەبەرم لازم غەمباری باڵ دەگرم وەک تەیارەی. من ئازادیم پێ خۆشە دەڵێی باشتی خوایە لای گەڕەکی ئازادی چیژی زۆر جوانی تایە خۆزگەن لەو کچە جوانانە ئەمنیش دۆستێکم وایە ئاوزادەم بۆ خۆشبەختم عومرم نەچۆم بەزایە لەبەراو چاوی نەمرم چاوی لەبەر هەڵایە لەبەراو مرۆی نەمرم شمشێری دەستەدایە. ساڵیادی کاک هەنگاوێ لێ پیرۆز بێ خودایە. بۆ عەبۆ 75ی یادی لە یاداندایە. بۆ عەبۆ 75ی 100 بریا لێرە بایە. هاتووم بە خێری دێنم بۆ ئەحمەد بارایە. بۆ زوقە شایەسی بەستامە تێچیایە. هەرما سەردار مورکا کاکە هەڵۆ لە دوایە. بۆ ئەحمەد سوورچیە با نەڵێ ناوم نایە. کاک ڕێکان پەستەکی بڵێم کوردی ڕکنی دنیایە. بۆ مێڤان کارە ساتیا ئەو لەو مەزلی سەیدایە. شادی سەرۆ بلواسی زۆر بەخێر بێ خودایە. بۆم لازم غەمباری و بەستامە تێزانایە. نەخۆش و دەردەدارم نەخۆشیەکی وەتینم. بۆم بانگی مامۆستای کەن بێ بخوێنێ یاسینم. بە دەستوراتی شەرەی سێوەسیەت و تەلقینم. بۆم بانگی یاری خۆم بکەن با تێرتێری ببینم. یەکجار سەر کوڵمەی ماچکەم بەزایع ناسێشینم. نازدارەی نازەنینم خانمی چین و ماچینم. بۆ بارزانی مەعرەزان دۆست و برای شیرینم. کاک هەنگاو لێرەبی واز ناکەم غەمژینم. برای کاک هەرمانیا زۆری لێ ڕادەبینم. کاک مێڤان کارەسات مەرج کوڕەکان نەبینم. بۆ عەبۆ 75 دۆست و برای شیرینم. بۆ عەبۆ 75 سوێن بە ئیمان و دینم. دۆستی کاک ڕێکانیا خوایە مەرجی نەبینم. خوایە مەرجیان نەبینم. جوان و ژیکەڵاو مەمچی پڕمە باغەڵاو لەبەراو برۆیەی دەبرم لەسەر چاوی تێکەڵا. لێم بۆ تاسکە چێوی فێری شاخ و جەنگەڵا. خۆش بەحاڵی ئەو کەسەی دایمە لە لەگەڵا. ناوێرم بچمە ژوانی دەکەومە داوتەڵا. دەدەم لە کرێی ماچەکی مێرگە سوور و دەرگەڵا. خۆ ناوێرم بیدوێنم دەیکاتن بە تەشقەڵا. بۆ ئەحمەد ژیبارایە هەموو بەندان لەگەڵا. لەگەڵ زوقە شایەسی چەندە خۆزن ماشەڵا. بۆ چیا مورتکەی دەیڵم بێ هەڵە و پەڵا. بۆ ئەحمەد سوورچیا مەشهورە لە نێو قەڵا. بۆ ئەحمەد سوورچیا و تەوەکول تەعالە. ئای بریا و خاڵە بوایم بەسەر ڕووی گۆلاتەوە. بریا و تۆقەیەوەم بە زولفی تاتاتەوە. بریا و پشتێنەوەم ئاڵا بە باڵاتەوە. وەکو شەک دێت و دەچێ ئاوڕم لێ ناداتەوە. دوێنێ دیم لە خیابان و لە بازاڕاتەوە. 200 سڵاوم لێ کرد ئەسڵەن جواب ناداتەوە. ساڵیادی کاک هەنگاویا ئەمنم لە پەناتەوە. هەرچێ دژ بە هەنگاویا ئەو خوایە بیباتەوە. شەرت بێ ئەو های بۆ دەڵێم لەو شارەی دەنگداتەوە. لەو شارەی دەنگداتەوە. ئای. دەردی دەڵێی بلوورە، سینگی دەڵێی مافوورە و دەوای دەردم سنوورە، لێ جوانە و بەرموورە و هەمووی لە تاو وەک چەیە، دڵ دەسووتێ وەک کوورە، بۆنی هەناسەی خۆشە، دەڵێ عەتر و بخوورە، دەڵێ مەیاری چاومەست لە تۆ جوانە تەنوورە. ساڵیادی هەنگاویە لانادەم لەو دەستوورە، بۆ کاک ڕێکان پەستەشیە پشتم بە تۆ ئەستوورە، کاک هەرمان لێرەیە هەر جۆرێک بێ قبوورە، لە خۆشی ئەو هەرمانەی دەلێ دەبە و سەنتوورە، کوڕی سەردار مورتکەیەم لە کوردستان مەشهوورە، لە کوردستان مەشهوورە. ئای لە سەری سوخۆڕایی بێ هۆ دڵم دەشێنێ خەریکی ئینتەرنێتە ئێستا هیچ کەس نادوێنێ دەڕواتن بۆ هەر شوێنێ مۆبایلەکەی دەردێنێ ڕسمێکی سێڵفی دەگرێ لە سناپدای دەبەزێنێ هەر کەس وەک من بیبینێ سەری لێ سوڕ دەمێنێ بۆ ڕێکان پەستەشیا ئەو غەمبارم بۆ بمێنێ بۆ زەیتۆی مام خەرەنی زۆرم تێڕادەمێنێ بۆ کاک هەڵۆ مورتکەیە بەندە بەندە پێک دێنێ شاری ئەحمە سوورچیە قەت شکستێ نەهێنێ دووبارە بۆ هەنگاویە ئەو یادگاریە دەمێنێ شەرتە ئەوهای بۆ دەڵێم تیکتۆکی بهەژێنێ تیکتۆکی بهەژێنێ.